زەواج عیبادەتە، لەبەرئەوەی خوای پەروەردگار ئەمری پێکردووە. لە قورئانا فەرمێ وانکحوا الایام منکم، فەرمێ ئەوەی پیاوان هاوسەر بێنن لە ئافرەتان. هەر شتێکیش ئەمری پێکرابێ لە دینی ئێمەیە عیبادەت ئەبێ لەبەر خوا بکرێ. و پرۆسەی زەواج یەکێکە لەو عیبادەتانەی کە لە ناو خۆیا چەندین عیبادەتی تریشی لە خۆی گرتووە، وەکو عیبادەتی خزمایەتی و سیلەی ڕەحم، وەکو عیبادەتی نەفەقە کێشان و ناز کێشان و خۆشەویستی پێدان، وەکو عیبادەتی پەروەردەکردنی مناڵ، و وەکو عیبادەتی دروستبوونی منداڵێکیش کە دوایی بۆت ببێ بە صدقة الجاریە. بۆیە لە چەند ڕوویەکەوە زەواج عیبادەتە و عیبادەتێکی گەورەشە. ئەگەر ئینسان بەو شێوە تەماشای پرۆسەی زەواج کە هەموو ڕۆژەکانی ژیانی لەگەڵ هاوسەرەکەیە بە عیبادەت بزانێ، حەتمەن هەوڵەدا لەو پەڕی باشیە ئەو عیبادەتانە ئەنجام بدا، کە ئیتر یا نەفەقە ئەکێشێ، یاخود نازە کێشێ، یاخود تەربێتە دا، یاخود ئاگادارە بێ و پارێزەرە بێ. خوای پەروەردگار لە قورئانا فەرمێ خوای پەروەردگار ئێوەی دروست کردووە لە یەک نەفس، وجعل منها زوجها ليسكن إليها، و لەو نەفسەش زەوجی بۆ دروست کردوون، هاوسەرانی بۆ دروست کردوون هەتاوەکو لە پاڵیا ئاسوودە و ئارام بن. بۆیە بەڕاستی چ ژنیش و چ پیاویش پێویستیان بە یەکتری هەیە بۆ ئەوەی ئاسوودە بن و ئارام بن. و ئەو پیاوانی کە زەواجیان نەکردووە بۆ خۆیان نزانن چەندێنە ئاسوودەن، ئەوانەشی کە زەواجیان کردووە و خێزانیان نەماوە ئەزانن ژیانیان کاتێک کە خێزانیان هەبوو چۆنە و دوا ئەوەش کە خێزانیان نەماوە چۆنە. بە هەمان شێوە لە ئافرەتانیشە کاتێک کە زەواجەکەن ئەبینن استقرار وەرەگرن و ئاسوودەی بەدەستێنن. کە ماڵین کە زەواجەکەن زەواجێک بە پێوەرەکانی ئیسلام، ئیگنا زەواجێک بە پێوەرەکانی عەلمانیەت بێ و بە پێوەرەکانی دنیا بێ بۆ ئاسوودەیی و ئارامی مەگەڕێتیە، چونکە تاوەکو لەم وڵاتەی ئێمەیا زەواج بە پێوەرەکانی ئیسلامەکرا، ئەگەر ئاگادار بن تەڵاقدان و ئەو بابەتانە زۆر کەم بوو یا هەر نەبوو. بەڵام ئێستا لەوەتەی بە پێوەرەکانی عەلمانیەت و دیموکراسیەت و کوفری عالەمی ئەکرێ، ڕۆژانە سەدان قەزیەی تەڵاق هەیە. وای لێ هاتووە کەم ماڵ هەیە ئافرەتی جیابووەوەی تیا نەبێ یاخود کوڕی جیابووەوەی تیا نەبێ. سەبەب چییە؟ لەبەرەوەی ئەم پرۆسە پیرۆسە کە عیبادەتێکە و خوای پەروەردگار لە بەینی ژن و مێردا دایناوە، لەوەوە ئەگۆڕێ بۆ پرۆسەیەکی دنیایی، بۆ پرۆسەیەکی شەهوەتبازی، کە ئەمەش بە فێڵ و پلان و ئاژاوەگێڕی یەهود و نەسارا و کلکەکانیانە لە هەموو وڵاتەکانی عالەمە.